32 ساڵ بە سەرکیمیا بارانکردنی گوندەکانی گۆپتەپە و عەسکەر لە ناوچەی قەڵاسێوکە تێدەپەڕێت. لەگەڵ ئەوەی ساڵانە و لەم ڕۆژەدا مەراسیمی تایبەت بە و یادا لەسەر مەزاری شەهیدان لە گوندی ناوبراو بەڕێوە دەچوو. بەڵام لەم ساڵدا و بە هۆی ڕێکارەکانی خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا هیچ چالاکی مەراسیمێک ئەنجام نەدرا. بەشێک لە هاوڵاتیانی سنوورەکە ئاماژە بەوە دەکەن بەو پێی ساڵانە حکوومەت و بەرپرسان لە یادەکاندا بەڵێنیان پێدەدەن، بەڵام جێبەجێ ناکرێت. زۆر خۆشحاڵن کام ساڵ بەرپرسان سەردانی ناوچەکەیان ناکەن و بەڵێنی بێبنەمایان پێنادەن. هیچ داواکارێکمان لە حکوومەتی ئەم ساڵ زۆر دڵخۆشین کە هیچ بەرپرسێکی باڵا و حیزبی و حکومی نایە بۆ گفتگۆ بۆ هی ئەم کارەساتی نەخۆشی کۆرۆنەوە کە هاتووە بەسەر هیلمانە. ئەم ساڵ ڕەنگە لە هەموو ساڵەکانمان پێ خۆشتر بێ. لەبەر ئەوەی بێتاقەت بووین، بێزار بووین لە داواکاری 30 ساڵ ئێمە هەموو ساڵێ دێن لە سی پێنجا کۆمەڵی وعدی درۆمان پێدەن و بەڵام هیچ لە وعدەکانی جێبەجێ ناکرێت. بەڕاستی شەرمەزاریە لە کوردستانە گەنجێک لە کەناڵیشی ڕاگەیاندنەوە داوا لە حکوومەتکە. لەبەر ئەوەی شتێک لە غێری دوو کۆمپانیا زیاتر لە هەرێمی کوردستانە هیچ شتێک نابم ناوی حکوومەتی هەرێمی کوردستان. با ئەوان ڕێزی وارسی شەهیدەکان بگن کە سوکاری شەهیدەکان مانگی 30 ڕۆژداری مەعاشەکەیان بدەنێ، نەوەکو ئێستا حەقەکەی خۆشیان نەخۆن. ئەوەی کە بۆشیان دێن، ئەوەی کە ساڵ و سەدەقەشیان لە وڵاتان هەر بەناو ئەوانەوە ئەیکەن، ئەوە شەخۆن. نەوەڵا برا هەر ئەوەندەی کە دێنە سەر ئەم مەزارە و وعدی زۆر ئەدەن و وعدەکانیش نابنە سەر. بەڵام ئێمە ئەوەی جێی دڵخۆشیە ئەم ساڵ دڵخۆشین بۆی بەهۆی کۆرۆنەوە، بۆی ئەم وەزعەوە کە ناکرێتەوە یادەکە، ئەمە جێی دڵخۆشیەکان ئەوانش نایەن سێلفی بگرن لەگەڵ خەبری شەهیدەکانمان و نایەن خۆیان پێفشکن. ئەمە جێی دڵخۆشی ئێمە ئینشاءەڵە. لە ڕوونکردنەوەیەکیشدا بەڕێوەبەرایەتی ناحی یاخجەلە ئاماژە بەوە دەکات بە مەبەستی خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا و پابەندبوون بە بڕیاری ئەنجومەنی وەزیران، ئەمساڵ مەراسیمی یادی ئەنفال و کیمیابارانی سنووری قەڵاسێوکە و بناری خەڵخاڵان لە ناحیەی یاخجەلە بەڕێوە ناچێت. ئەوەش لە پێناو پاراستنی تەندروستی کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان و جێبەجێکردنی ڕێکارە تەندروستیەکان. ئێمە وەک پابەندبوون بە بڕیاری سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کە بڕیار دراوە هیچ مەراسیم و یادکردنەوەیەک بەڕێوە نەچێ بە بۆنەی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و نەخۆشی و پاراستنی کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان، وێ بڕیارماندا دوای ڕاوێژکردن لەگەڵ بەڕێوەبەری گشتی شەهیدان و ئەنفالکراوانی پارێزگای سلێمانی و بەڕێوەبەری شەهیدانی چەمچەماڵ و کۆبوونەوە لەگەڵ بەڕێز قایمخانی چەمچەماڵ، بڕیارماندا کە لەم ساڵدا هیچ بۆنە و مەراسیمێک لە سنووری ناحیە یاخجەلە تایبەت بە ساڵیادی تاوانەکانی ئەنفال و کیمیابارانکردنی سنووری ناحیەکە بەڕێوە نەچێت. لە ماوەکانی ڕابردوودا گوندی گۆپتەپە 6 جار لەلایەن حەرس قەومی و جاش و مستەشارەکانەوە سوتێنرا و تۆباران کراوە. باهۆیەوە چەندین هاوڵاتی شەهید و بریندار بوون. دوجاریش لە ئێوارەی سی پێنجی ساڵی 1988 لەلایەن ڕژێمی لە ناوچووی بەعسەوە بە چەکی کیمیایی بۆمباران کراو. باهۆیەوە زیاتر لە 110 هاوڵاتی شەهید و ژمارەیەکی دیکەش بریندار بوون. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، گوندی گۆپتەپە لە سنووری ناحیەی یاخجەلە.